دوای سەرکەوتنەکانی پێشمەرگە لە شەڕی داعش لە ئێستادا دۆخی کوردستان و عێراق با گۆڕانکاریەکی گەورەدا تێدەپەڕێت. لە پاش ئەو خەبات و قوربانیدان و سەرکەوتنانە کورد زیاتر لە وڵاتە ئەزلێزەکانی دنیا نزیک دەبێتەوە، بەڵام لە نێوخۆدا تا دێت لایەنە سیاسیەکان کێشەکانیان قوڵتر دەکەن و ناتەبا و دوور لە یەکن. چاودێرێکی سیاسیش باس لەوە دەکا سەرڕای ناکۆکی نێوان لایەنە سیاسیەکان بەڵام دەستکەوتی گرنگ بەدەستهاتوون. ناکۆکی نێو لایەنە سیاسیەکانی کوردستان بەڕاستی شتێکی تازە نیە. بە درژای مێژووی خەبات و تێکۆشانی گەلی کورد و بزنەوەی ڕزگاری خوازی ئەم کێشەی هەمیشە هەبووە، کەواتە ئێمە لەگەڵ ئەم کێشانە نامۆنین سەرڕای ئەوەی کە دەڵێن بەداخەوەکە هەبوو بێت. ئەوەش دەبینین ئێستاکە لەگەڵ ئەم هەموو کێش و گرفتانی کە پێشتر و ئێستاشەمانە کۆمەڵی دەستکەوتی زۆر گرنگ بەدەست هاتووە. من پێشم وانییە ئەو گیر و گرفتانی ئێستاکە لەسەر گۆڕەپانی سیاسی کوردی و لە نێو لایەنەکانە هەبێ مەترسیەکی زۆر زۆر گەورەی دروستکرد بێت لەسەر ئەزبوونمان لە داهاتوودا. سەرڕای ئەوەش کە بێگومان کێشە دروستکردووە گیر و گرفتی زۆری بۆ ناوێنێتە ئاراوە، چونکە بەڕاستی ئەگەر ئەمە نەبووایە پێم وایە ساکە پرۆسەی سیاسی گەلەکەمان لە ئاسێکی تدا بوو. بەڵام ئەگەر پرسیاری گرنگ ئەوەیە کە لە داهاتووە ئایا مەترسیەکی جددی هەیە لەسەر ئەزموونەکەمان، بەدڵنیاییوە من پێم وایە شتیوە ڕوونادا، بەڵام دەکرێت کێشە هەبێ گرفتە بێ بەس مەترسی لە ناوچوونی لەسەر بێ نەخەشتیوانیە. هیوادارم دەستکەوتەکانی هێزی پێشمەرگەی کوردستان کە چەند ساڵە قوربانی بۆ دەن و تێکۆشانی بۆ دەکەن لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان ناکۆکیەکانە نەبێتە ئەوەی کە ئەو هەموو دەستکەوتە لەدەست بدەین لە هەرێمی کوردستان. سکرتێری مەحەلی گەرمیانی حزبی شیوعی کوردستان ئاماژە بەوە دەکا کە ململانەی لایەنە سیاسیەکان مەترسی لەسەر گەڕانەوەی ناوچە جێناکۆکان دروست کردووە بۆ سەر هەرێمی کوردستان. ئەکید ناوچە دابڕاوەکانی کوردستان لە ڕووی مێژووی و جوگرافیەوە ناوچەیەکی کوردستانین و لە کاتی خۆی کە ڕوخانی بەعث لە ساڵی 2003 بەداخەوە کورد کە نەیتوانی ئەو ناوچە ئەرنجە خۆت ئەو پارچە دابڕاوی خۆی بگەڕێنتە سەر هەرێم، بەڵکو خستە ناو سلسلەکانی یاسا کە مادەی 58 و 23 مادەی 140 ئەمە لە لاوازی قیادەی کورد بوو. ئەو سەردەما و بواایە زووتر ئەو بەندانەی بۆ دانرا، بەڵکو بە ئیتفاقیەتێکی سیاسی لەگەڵ بەخا ئەو ناوچانە بگەڕایەتەوە یاخود کورد خۆی بڕای ئەو ناوچانەی بخستایەتەوە ژێردەسەڵاتی خۆی. ناکۆکیەکان وە کارێکن، یعنی یەک لەوانەی کە ئێستا کورد لە بەغدا یەک دەنگ نییە، کورد لە ناوخۆی کوردستان یەک دەنگ نییە، پەرلەمانی کوردستان پەکی خراوە، قسە لەسەر سەرۆکایەتی هەرێمەیە، پارچەبوونی لایەنە سیاسیەکان لە کوردستان ئەمە نەک بەس تاثیر لە مادەی 140 بەڵکوم لە ڕووی سیاسیشەوە تاثیری لە قزی کوردستان کردووە، لە ڕووی کۆمەڵایەتیەوە تاثیری کردووە. کورد ئەگەر لە نێوخۆدا یەک دەنگ و یەک هەڵوێست بێ، ڕەنگە ئەو خەبات و تێکۆشانەی چەندین ساڵە لە پێناویدا تێکۆشاوە ئامانجی خۆی پێکێ. ئەگەریش پێچەوانەکەی ڕوودا دوور نییە، ئەو دەستکەوتانەی بەدەستی هێناوە لە دەستی بدات. دڵشاد سەید عەلی کەناڵی ڕێگا گەرمیان.